خاون پی داویستی تایبەتەو ئەو ماوەی 37 ساڵە گولەیەکی وێڵ ڕێڕەوی ژیانی دەگۆڕێت. ئەو موقفانە ئەگەر لەناختەوە بەهێز نەبی بڕیار نەدابی بەردەوامی ناتوانین. سندوس عەلی بڕوا بەخۆبوونی وای کرد لە تەواوی قۆناغەکانی خوێندن بە پلەی یەکەم دەربچێت. ئەمن لە ساڵی 85 گولەم پێکەتیە. ئەو کاتی عمرم 14 ساڵ و نیو بوو. یعنی حیسابی خۆت کە من هەتا 2003 بواری ئەوەم نەبوو بچمەوە قوتابخانە. 2003 لە ڕێی امتحانی خارجی سەفیسی امتحان داوە، امتحانی خارجیم داوە توانیم یەکەم بم. ئەمن 99.1 هینا بوو. ئەوە بوو لەسەر ئاستی کوردستان پێنجەم و لەسەر ئاستی هەولێر یەکەم بوو. ئەلحەمدوللا لە کۆلیژی یاسا لە بەیانییەکەی وەرجێم لەبەرەوەی ڕاستە تەمەنم زۆر بوو، بەڵام معدلەکەم بەرز بوو. 2020 تەقدیم ماکرد لە بۆ دکتۆرا و ئەلحەمدوللا لەویش مەقعدی یەکەم و منەویستش تەڵەبای دکتۆرامە. لەگەڵ ئەوەی سەرقاڵی خوێندنی دکتۆرایە و دەوامی زانکۆشی هەیە، بەڵام تەواوی ئیش و کاری خۆی و ماڵەوەیان ئەنجام دەدات. ئەمن لە پاڵ ئەوەش لە ماڵێ ئەو کاتی دەستم بەتاڵ بووبی هەر حەزم نەحیاکەی هەر هەیە دەستگرم و ماڵێ کردێشتم کردیە، یان ڕۆژانە ئەمن شیوی لە بۆ ماڵە لێ دەنێم حەزیان لە چبی و بۆ خۆمیان حەزم ئەوزدا هێنان دەکەم لە هەویرکاری و لە شیلێنان لەشتانە، یان حەز دەکەم بە خۆم زلچی خۆم بشۆم. غەسالە هەیە بەڵام حەزەکەم بخۆم زلچی خۆم بشۆم. یعنی لە پاڵ ئەوەی کە دەخینم ڕۆژانش ئیش و کاری ماڵێ دەکەم و لەگەر ماڵەوە دادەنی شم قسەیان لەگەڵ دەکەم، دەیان بەمە دەرەوە دەچینە سەفرەی پێداویستیەکانیان چوی بەسارێ دەیان بم لە بۆیان دەکڕم و دەینەوە. سندوس عەلی ژنێک لەگەڵ بوونی بەهرەی زیرەکیەکەی خاوەن چەندین کتێب و توێژینەوەی زانستیشە کە یەکێک لە توێژینەوەکانی کراوەتە پرۆگرامی خوێندنی زانکۆ. لەگەڵ ئەوەش دەستێکی ڕەنگینی و پڕبەهرەی هەیە لە دروستکردنی کەلوپەلی ناوماڵ و پێداویستیەکانی تایبەت بەخۆی. قارەمان زەوهەر، کورسات نیوز، هەولێر.